ئەمڕۆ لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیدا بەڕێبەری ڕاگەیاندنی بەڕێبەرایەتی گشتی گەشت و گوزاری گەرمیان ئاماری هاتنی گەشتیارانی لە ڕۆژانی جەژنی ڕەمەزان و شەشمانگی ئەمساڵ لە دەروازە سنوورەکان و هاوکات زاڵگەکانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندی بۆ دەڤەری گەرمیان ڕاگەیاند لە ماوەی 36 تاوەکو 8/7/2016 ڕێژەی هاتنی گەشتیاران لە خاڵە سنوورەکان و هەروەها بازگەکانی سنووری گەرمیان و گەشتیارانی کە هاتوون بۆ ناوچەی گەرمیان نزیکەی 20,000 گەشتیارەکە ڕوویان ناوچە گەشتیارەکانی گەرمیان کردووە و هەروەها لە لایەکی ترەوە ئاماری شەشمانگی ڕابردوویی هاتنی گەشتیاران بۆ ناوچەی گەرمیان نزیکەی 130,084 گەشتیار ڕوویان لە ناوچەکانی گەرمیان کردووە مەبەستی گەشتکردن و هەروەها 103,848 یان گەشتیاری عەرەبن و هەروەها 26,236 گەشتیاری ئێرانی بەهۆی باج و ڕسوماتی حکوومەتی هەرێمی کوردستان لە دەروازە سنوورەکانەوە هاتنی گەشتیارانی ئێرانی کەمی کردووە بەرپرسی ڕاگەیاندنی گەشت و گوزاری گەرمیان لە وەڵامی پرسیارێکی ڕێگادا نەیشاردەوە کە بەڕێوەبەرایەتیەکەیان سوود لەو ڕسوماتە وەرناگیرێ کە لە گەشتیاران وەردەگیرێ ئەم قەیراندارایی ئێرانشی گرتوتەوە و هەروەها ئەو ڕسوماتی کە لە خاڵە سنوورەکان وەردەگیرێ لە ئێران هۆکارەکەبووی کە گەشتیار کەم بکات لەم کاتە ئەو ڕسوماتە لە خاڵی سنووری پەرستان و داهاتەکەشی ئەو ڕسوماتە بۆ خەرجی ناوچە گەشتیارەکان نیە لە سنووری ئیدارەی گەرمیان نزیکەی 30 جێگەی گەشتیاری بوونی هەیە بەڵام بە هۆکاری قەیرانی داراییەوە تەنها سوود لە 8 جێگەیان وەرگیراوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان